من هیچ تەکلیفێکم لە حکوومەت نیە، چونکە حکوومەت من نایبینم هیچی پێ بکرێ، لەبەرەوەی حکوومەت ناتوانێت خزمەتی فەرمانبەرەکانی خۆی بکە، ناتوانێت بە حکومیەوەی کە لەسەر ڕا تا خوارێ حکوومەت گەندەڵە، حکوومەتێکی خراپمان هەیە، حکوومەتێکە وارسی نووسین و ئەدەب و ڕۆشنبیری نییە. بەداخەوە کە ئەوە دەڵێم، پێم خۆش بوو ئێستا ئەمن یەکێک بام لەو کەسانە کە وەسفی حکوومەتەکەی خۆم کردبا، وەسفی بەرپرسانی خۆم کردبا، بەڵام ئێستا من ئەوە نابینم. لەبەرەوەی من پێم وابێ ئەوە ئەو جۆرە هاوکاریانش کە کتێب چاپ دەکرێ، هاوکاریەکان هاوکاری فەردینە، هاوکاریەکان هاوکاری ئەوە کە لەسەرەوە نییە بتوانێ. ئەگەر نادەبوو نووسران و هونەرمەندان پێویستیان بەوەی نەبێ، یعنی دەبوو کاری خۆیان کاریوان کاری نووسین بێ، کاری شرۆڤە بێ، کاری داهێنان بێ. ئێستا هەمومان هەر یەکێک لەو برادرانێک کە دەنووسن یانە نووسینیان هەیە، سەر ڕای نووسینەکە خۆیان مەشغوڵن بە کارێکی دیکەوە کە کاری وان نییە، کە ئیشی وان نییە. بەڵام بەداخەوە کە حکوومەت لە ئاستی بەرپرسیارەتەدا نییە، بۆیە من هیچ داوایەکم لە حکوومەت نییە، چونکە حکوومەت بەی خۆم نازانم. بەداخەوە دۆخێک خوڵقاوە کە بە شێوەیەکی شتی ئەدەب و هونەر لە پاشەکشێدایە و بە تایبەتی هونەر. ئەمەش ئەو دۆخەیە کەوا لە هونەرمەندان دەکات، هونەرمەندان ئەوەندەی سەرقاڵی ژیانی تایبەتی خۆیانن ناتوانن کە لە ڕێگای هونەرەکەیانەوە درێژە بە کار و چالاکیەکانیان بدەن. پێویستە حکوومەتی هەرێمی کوردستان لانیکەم ئاوڕ لە هونەرمەندان بداتەوە، پرۆژەی هونەری ببێت و بۆی کە دەستگیرۆی هونەرمەندان بکات، بە تایبەتی لە بواری هونەریدا، بە تایبەت هونەری شانۆ لە پاشەکشەیەکی بەردەوامدایە. ئەوەی کە ئەرکە لەسەر شانی هونەرمەند ئەوەیە وێڕای ئەوەی کە دۆخێکی نالەبار خوڵقاوە دەستبەرداری هونەرەکەی نەبێت و درێژە بە کاری هونەری بدرێت. دیارە هونەرمەندان هەمیشە تەواوکەری یەکترن، هەموو هونەری بواری شانۆ، بواری موزیک، بواری شێوەکاری و هەروەها بواری نواندن هەمویان تەواوکەری یەکن. ئەگەر هونەرمەندان بەیەکەوە هەماهەنگیان هەبێت و هەمیشە بتوانن کار و چالاکیەکانیان بە هاوبەشی بکەن، ئەمە بەشێکە لەوەی کە جارێکیکە تەکان بە بوارە هونەریەکە دەدرێتەوە، بەڵام بە دڵنیایی بەبێ پشتیوانی حکوومەت ئەمە کارێکی مەحاڵە، ئەرک و ماندووبوونێکی زۆری دەوێت. ڕەوشی هونەرمەندان هەتا بڵێی خراپە. بۆ نموونە سەردەم بە سەردەم هونەرمەند لە دایکە بێت، خزمەتێکی بێ ئەندازە لە بواری هونەرییا بە میللەتی کورد دەکات، هەتا ئەو ڕۆژەی کە ئەمرێت بە زینوویی ئەو ڕێز و قەدر و وەفا و بەهایی بۆ دانانرێت. کاتێکیش کە کۆچی دوایی ئەکات ئەبینی چۆن هەموو میدیاکان ئەورژێن، کەسانی تر ئەورژێن، هاوڕێکانی ئەورژێن، هەتا وەزارەتی ڕۆشنبیری.